بەناوی خوای گەورەو میهرەبان سەرەتا زۆر زۆر خۆشحاڵم بەو دیدارە و بە ڕێکخەرانی ئەو سیمینارە یاخود محازەڕەیە هەر شتەکی پێ دەڵێن. زۆر سوپاس بۆ بەشداریتان، زۆر سوپاسی بەرپرسی مەڵبەند دەکەین کە بۆ وتەکەی و بەرپرسی ئەنجومەن و زۆر سوپاسی مامۆستا قومریەش دەکەین کە بابەتەکی جوانی پێشکەش کرد. منیش بە بابەتێک ئیشاڵڵا دەبێتە مایەی سوود بۆ هەموو لایەک، بە بابەتێک بەشدار دەبم لەگەڵتان، لە خزمەتتان دەبم. بابەتەکەم لەسەر داوای ئەنجومەنی سۆران و هەروەها خوشکانیش لەسەر خێزانی بەختەوەرە، بنەماکانی خێزانی بەختەوەر. ئیشاڵڵا بەیەکەوە وەکو گفتوگۆیەکی کراوەی لێ دەکەین، هەم لە چوارچێوەی پرسیار و وەڵام و هەم لە چوارچێوەی لێکتێگەیشتنێک بۆ بنیادنانی خێزانی بەختەوەر. خێزان، سەرەتا دەبێت پێناسەکی خێزان بکەین، خێزان لە چی پێک دێت؟ پێک دێت لە چەند تاکێک کە پەیوەندی خزمایەتی یان نزیکایەتیان هەیە و بەشدار دەبن لە چالاکیە کۆمەڵایەتیەکان لە ڕووی مادی و یاسایی و ئابووری و بریتیە لە بناغەکانی کۆمەڵگە. ئەوە پێناسەی خێزان. گرنگترین 10 هۆکاری سەرکەوتنی خێزانی کوردی. گرنگترین ئەو هۆکارانەی کە خێزانی کوردی تێیدا سەرکەوتوو دەبێت، چونکە بەڕاستی ئێمە لەوانەیە زۆرێکمان درکمان بەوە کردبێ کە خێزانەکانی کوردی ئێستا لە هەرێمی کوردستان بەرەو داڕمان دەچن. خێزانەکان دەبینین منداڵ بەرەو لایەکی دەڕوا کە ئەو ئاراستە دروستەی کە خێزان دەیەوێ وەری ناگرێ، دایک و باوک ئاگایان لە منداڵەکانیان نییە و پەیوەندییە کۆمەڵایەتییەکان لاوازن بە جۆرێک نییە کە کۆمەڵگای کوردی چۆن یانی و لە چ ئیتیجاهێک ئەو خێزانە بنیات دەنێ. هۆکارەکان ئەو هۆکارانەی باس دەکەین کە خێزانی کوردی سەرکەوتوو دەبێت تێیدا، بنیادنانی پەیوەندییەکی بەهێز لەگەڵ خوای گەورە. یەکەم خاڵ من پێم وایە و لە زۆرینەی زۆربەی ئەو دیراساتانەی کە کردوومانە، ئەگەر خێزانی کوردی پەیوەندی خۆی لەگەڵ خوای خۆی ڕاست بوو و لەگەڵ خوای خۆی پەیوەندییەکی بەتینی هەبوو، ئەوە بە دڵنیاییەوە خێزان سەرکەوتوو دەبێت. چونکە کە تۆ دەتەوێت خێزانێک بنیات بنێ، چ کچ کە زەواجی کرد، چ کوڕ کە زەواجی کرد، خێزانیان بنیات نا، ئەگەر لەسەر ئەساسی پەیوەندییەکی ڕاست و دروست لەگەڵ خوای گەورە نەبێ، پێم وایە ئەو خێزانە بەرەو ئاراستەیەکی دروست ناڕوا. چونکە تۆ بەرە بەرە کە بە ساڵدا دەڕۆی و منداڵ وەچە دەنێیەوە و خێزانێکی فراوان دروست دەکەی، ئەگەر پەیوەندیت لەگەڵ خوای خۆت ڕاست نەبێ، ئەو شتانەی کە دەیکەی لە پێناو ئەوە نەبێ کە تو ڕەزامەندی خوا بەدەست بێنی، پێم وایە خێزانێکی بەختەوەر ناتوانی دروست بکەی. ئیمامی عومەر ڕەزای خوای لەسەر بێ دەڵێ، لە دوای نیعمەتی ئیسلام بوون، گەورەترین نیعمەت هەبوونی ئافرەتێکی ساڵحەیە و هەروەها بۆ پیاویش هەبوونی پیاوێکی بۆ ژنیش هەبوونی پیاوێکی ساڵحە. دروستکردنی ژینگەیەکی گونجاو لە ماڵەوە، چ پیاو چ ئافرەت دەبێ هەوڵی ئەوە بدا کە ژینگەیەکی گونجاو و لەبار بۆ گفتوگۆ و بۆ پەروەردەکردن لە ماڵەوە بنیات بنێ. لە دروستکردنی ژینگەیەکی گونجاو دەبێ بە چەند قۆناغێک ئێمە بیر لە قۆناغەکان بکەینەوە، بیر لە ڕێگەچارەکان بکەینەوە کە ئایا ئێمە چۆن دەتوانین ژینگەیەکی لەبار و گونجاو بۆ ماڵەکەی خۆمان و بۆ خانەوادەکەی خۆمان دروست بکەین. یەکەمیان، چ پیاو چ ئافرەت نابێ هەوڵی کۆنترۆڵکردنی تەواوی هاوسەرەکەی خۆی بدا، واتە بۆ نمونە ئافرەتە دەڵێ دەبێ هەموو بڕیارەکانی پیاوەکەم لەدەست من بێ، بڕیارەکانی منداڵەکانم هەمووی لەدەست من بێ، نابێ پیاوەکەم بچێتە ماڵی بابی کۆنتڕۆڵی دەکات دەبێ لەو ڕۆژە بۆ نمونە لە هەفتەی ڕۆژێک دەبێ بچێ نەوەک هەندێک شت باوە لە کۆمەڵگەی مە نەوەک نەسیحەت یاخود ئامۆژگاری خراپی پیاوەکەم بکەن نابێ هەم پیاویش کۆنتڕۆڵکردنی ئافرەتەکە نابێ بە تەواوی کۆنتڕۆڵی هەموو کار و بار و سەڵاحیەتی ئافرەتەکە بکات. بەشداریکردنی تاکەکانی خێزان لە هەموو بۆنە خۆش و ناخۆشەکانی یەکتری، زۆربەی کێشەکانی کۆمەڵگە بە حوکمی مومارەسەکردنی 5 ساڵی مەحاماتم، زۆربەی کێشەکانی کۆمەڵگا ئەوەیە کە نە ئافرەت بەشداری بۆنە خۆشەکانی پیاوەکەی دەکا و بۆنە ناخۆشەکانی، نە پیاویش بەشداری بۆنە خۆش و ناخۆشەکانی ئافرەتەکەی دەکا. هەندێک پیاو لەبەر عورفی کۆمەڵایەتی پێیان عەیبەیەکی زۆر گەورەیە کە ڕۆژانە یاخود مانگانە سەردانی ماڵە خەزوورانی بکە و هەروەها بەشداری پرس و خەم و کێشە و هەموو هاوخەمی ماڵە خەزوورانی بێ و بەهەمان شێوە ئافرەتیش. ئافرەتمان هەیە دەڵێ بۆ نمونە لە بۆنەکان، لە جەژنەکان. دەڵێ من هەتا ماڵی بابم هەبێ ناچمە ماڵی خەزورم. ئەوە غەڵەتە. دەبێ بە هەماهەنگی و هاوسەنگییەک ڕابگیرێ لە نێوان خزم و کەس و کاری پیاو و هەروەها ئافرەتیش بۆ ئەوەی بتوانین کە خێزانێکی تەندروست دروست بکەین. گفتوگۆکردن لەسەر بابەتێکی خێزان بە شێوەی بابەتەکانی خێزان بە شێوەیەکی ئاسایی. دەبێ یەک مەسدەڕی ڕەئیسی هەیە و کتابەکیش بە کوردی هەیە لەسەر گفتوگۆی خێزانی. گرنگترین شت ئەوەیە کە خێزان لە ماڵەکەی خۆیدا هەفتانە یەک ڕۆژ یاخود سەعاتێک تەرخان بکا بۆ گفتوگۆی خێزانی، جا چ لەگەڵ منداڵەکانت چ بەیەکەوە. کە بەیەکەوە بێ گرنگترە. ڕۆژان هەفتانە یەک سەعات تەرخان کەن بۆ ئەوەی لەگەڵ هاوسەرت و منداڵەکان بەیەکەوە دانیشتن گفتوگۆ بکەن لەبارەی ئەو کێشە و مەشاکیلانەی چونکە بە تایبەت منداڵ کێشە و مەشاکیلی زۆری لە دەرەوە، لە ماڵەوە، لە پێویستییەکان ڕووبەڕوو دەبێتەوە. ئەگەر بۆ خێزانی خۆت، بۆ خێزانت، خێزانەکە و ناو عائیلەی خۆت باسی نەکا، تەئکید لە دەرێ ئەو فەڕاغە بە کەسەکی کە پڕ دەکاتەوە. ئەگەر بە کەسێکی تر پڕی کردەوە، ئەوا ئەو منداڵە پەروەردەی وا دەرناچێ کە ئەتوو دەتەوێ. هەوڵدە بەردەوام یەکەم هاوڕێی منداڵەکەت خۆت بی. ئەگەر یەکەم هاوڕێی منداڵەکەت، نزیکترین هاوڕێی منداڵەکەت خۆت نەبی، کەسێکی تر لە دەرێ دەبێتە هاوڕێی و ئیتیجاهی دەکا و بەرەو ئاڕاستەیەکی خراپی دەبا. وە لەگەڵ پیاویش بە هەمان شێوە لەگەڵ هاوسەریش چونکە نزیکترین هاوڕێی یەکتری هاوسەرەکانن لەگەڵ یەکتری هەم پیاو هەم ئافرەت ئەگەر بتوانن بە شێوەیەکی زۆر گونجاو کۆنتڕۆڵی ئەو بابەتە بکەن بابەتی هاوڕێیەتیە لەگەڵ یەکتری. بەهێزکردنی پەیوەندی، پەیوەندییەکی بەهێز بەرەکەت زیاد دەکات لە ماڵ، بە تەئکیدی وایە مومارەسەی بکەن، ئەگەر پەیوەندییەکی بەهێز لە ماڵەوە هەبوو و کێشە و مەشاکیل نەبوو مەلائیکەت ڕوو لە ماڵەکەت دەکا و هەروەها بەرەکەتیش زیاد دەبێت لە ماڵ و قەناعەتیش قەناعەتیش زیاد دەکا، وا دەکات کە قەناعەتت بە بەو شتە هەبێ کە خوای گەورە پێی داوی، چونکە بەڕاستی بەراوردکردنی ژیانی تاکێک بە تاکێکی تر یاخود خێزانێک بە خێزانێک بۆ نمونە کە ئەمن بڵێم ئۆ بۆ ئەو برادەرەم یاخود ئەو خزمەم ژیانی لە من خۆشترە بە پیاوەکەم بڵێم باشە بۆ تو ژیانێکی وا بۆ من بنیات نانێی کە ژیانم وەکو ئەوەی بێ نا ئەسڵەن خوای گەورە دادپەروەرترینە خوای گەورە زۆر بە دادپەروەری هەم خەڵکی دروست کردوە هەم ئەو ژیانەی بۆ ئێمە هێناوەتە پێش کە ئێستا لە ناویدا دەژین. تەئکید بە پیاوەکەت لەوانەیە زۆر سیفەتی لەو پیاوە باشتر بێ کە ئەتوو بۆ نمونە خۆزگە بە ژیانی ئەو ئافرەتە دەخوازی کە خێزانی ئەو پیاوەیە تەئکید بە لە زۆر ڕوو لەوانەیە لە پیاوەکەی تو باشتر بێ وە پیاوەکەی توش لەوانەیە هەندێک چونکە هیچ کە خەڵک هیچ کەسێک بێ هەڵە و کەم و کوڕ نیە لەوانەیە هەندێک هەڵە و کەم و کوڕی هەبێ بەڵام بۆ پاراستنی هاوسەنگی خوای گەورە وای داناوە و وای دروست کردوین کە پێکەوە خێزانەکان بەیەک گرێ بدەین. گرنگیدان بە لایەنی ڕۆشنبیری و بەرزکردنەوەی توانای تاکەکانی ئەندامانی خێزان، هەوڵ بدەین لە خۆمانەوە دەست پێ بکەین، هەم دایکان هەم باوکان گرنگی بە لایەنی ڕۆشنبیری بدەین و هەروەها لەگەڵ پێشکەوتنی کۆمەڵگا بڕۆین، نەک ئەمن 10 ساڵ دوای پێشکەوتنی کۆمەڵگا بم، کەچی منداڵەکەم دەچێتە دەرێ ئەو هەموو تەکنەلۆژیایەی دەبینێ لەگەڵ تەکنەلۆژیا دەڕوا، کە لەگەڵ تەکنۆلۆژیا ڕۆیشت ئەمنیش لەگەڵی نەڕۆیشتم، ئەمن دوا دەکەوم، منداڵەکەشم بەرەو پێشەوە دەڕوا، ئەو ئیتیجاهە دەگرێ کە کۆمەڵگا دەیەوێ. کۆمەڵگاش بەڕاستی وەکو هەموومان ئاگادارین بەرەو داڕمانێکی پەروەردەیی وا دەڕوا کە زۆر زۆر هەستیار نەبین ناتوانین کۆنترۆڵی خێزان و منداڵەکانمان بکەین. هەر تاکێکی خێزان ڕۆڵێکی دیاریکراوی هەیە، پێویستە بە جوانترین شێوە هەڵبستێ بە ئەنجامدانی ڕۆڵەکەی. ئافرەت ڕۆڵی پەروەردەکردنی منداڵەکانیەتی و هەروەها ڕازیکردنی دڵی پیاوەکەیەتی هەم لە ڕووی شەرعی و هەم لە ڕووی عورفیش کە بۆ نموونە ئامادەکردنی چێشتە، حازرکردنی جل و بەرگیەتی و هەروەها پەروەردەکردنی منداڵەکان و هەروەها ناز هەڵگرتنی پیاو. پێم خۆشە بزان کە پیاو پێویستی بە نازی زیاترە لە ئافرەت لە منداڵی. پیاو زیاتر دەیەوێ نازی هەڵبگری. هەمیشە پیاو لە ڕووی ناز هەڵگرتن و وە هەروەها لە ڕووی عەتف و سۆز پێدانی لە منداڵێک بچوکتر سەیری کە. لە ڕووە لە ڕووەکانی تر دەبێ گەورەتر سەیری کەی. ئەگەر لە منداڵێک بچوکتر سەیرت نەکرد پیاوەکە فەڕاغێکی بۆ دروست دەبێ کە دەبینین زۆربەی کۆمەڵگای ئێمە ئافرەتانمان بەدەست ئەوە دەناڵێنن کە پیاوەکانیان خەیانەتیان لێ دەکەن. هەر بۆ مەعلوماتتان پیاوانی ئیسلامیش و ناو حیزبە ئیسلامیەکانیش ڕووبەڕووی و گیرۆدەی ئەو دەردە بوونە. کەم تا زۆر هەیە حاڵەت هەیە. من لە مەحکەمە بوومە کەیسم وەرگرتووە خەڵکی خۆمان بووە هاتووەتە بەردەم دادگا مەلا بووە یانی مەلا بووە هاتووەتە بەردەم دادگا حاکم محاسبەی کردووە کە تو باشە بخۆ بەو مەندیلەی بۆ خۆم کەیسەکەم وەرگرتووە بەو مەندیلەی چۆن چۆن ئاخر لە ڕووت دێ نەسیحەتی خەڵکی بکەی و وتار بۆ خەڵکی بدەی و کەچی ئەو جۆرە کارە قێزەونەش دەکەی یانی ئیوەی نییە باسی کەی بەڕاستی جا بۆیە زۆربەی هەرە زۆری خەلەلەکان پێم وایە دەگەڕێتەوە بۆ خۆمان دەبێ بە خۆمان دابچینەوە نازی پیاو هەڵبگرین بەو شێوە دروستەی کە ئێستا هەیە پیاو دەچێتە دەرێ ئافرەتی دەبینێ لێرە ڕاڕووتە لێرە ڕاڕووتە ئەو جلە مۆدێرنانەی کە ئێستا هەیە دێتەوە ژیا خێزانەکەشی گرژ و مۆن و ئاگای نە لە منداڵەکانیەتی نە لە پیاوەکەیەتی بە تایبەت ئێستا مەسەلەی سۆشیال میدیا و ڕاگەیاندن ئێستا دێینە سەری کە بەڕاستی خێزانەکانی مەی لە منداڵ و پیاو و ئافرەتەوە گیرۆدە کردوە سۆشیال میدیا وای کردوە خێزانەکان تاکەکان پەیوەندیان لەگەڵ یەکتری بپچڕێ پەیوەندیان بەیەکەوە نەمێنێ وە هەروەها پیاویش ئەرکی ئەوەیە کە پاروەنانێک بۆ منداڵەکانی پەیدا بکا منداڵەکانی پەروەردە کا لە خزمەتی منداڵەکانی لە خزمەتی خێزانەکەشیدا بێ لە معاناتی خێزانەکەی تێبگا چونکە بەڕاستی ئێستا کێشەیەکی زۆر زۆر لە نێوان خێزانەکان دوای باسی ڕێژەی تەڵاق دەکەم کە ڕێژەی تەڵاق ساڵانە مانگانە چەند زیاد دەکا هەتا نەچی بۆ دادگاکان نەبینی لە مڕافعەکان لە دادبینیەکان نازانی کێشەی کۆمەڵایەتی چەند زۆرە یانی ڕێژەی تەڵاق چەند زۆرە جا بەڕاستی ئێمە دەبێ هەوڵ دەین بنیاتی خێزان بنێینەوە ئێمە دەبێ هەوڵ دەین ڕۆڵێکی زۆر کاریگەرمان لەناو کۆمەڵگەی خۆماندا هەبێ. چارەسەرکردنی هەر کێشەیەک ڕاستەوخۆ دوای ڕوودانی هەر کێشەیەک ڕوویدا پەلە بکە لە چارەسەرکردنی قەت مەڵێ زووە یاخود بۆ نمونە کێشەیەک ڕوودەدا لە هەموو ماڵێک کێشەیەک هەیە ڕوودەدا دەڵێ بۆی گەورە نەبێ با خۆم بێدەنگ کەم خۆت بێدەنگ مەکە زوو کێشەکە چارەسەرکە ئەگەر چارەسەریەکەی زۆر تاڵیش بێ با تاڵ بێ قەینا ئەتوو بۆ نمونە یەک ڕەخنەی بچوکت لە پیاوەکەت هەیە زوو پێی بڵێ هەر کۆی مەکەوە کۆی مەکەوە لەناکاو بتەقیەوە کە تەقیەوە چارەسەر نابێ ئاخر زۆرە ئەو هەموو دەردە دڵە ناکرێ ئێ کە کرا چارەسەر نابێ نا لە وردە کێشەکانەوە مەهێڵە گەورە بێ و پەلە بکە لە چارەسەرکردنی کێشەکان ئەگەر تاڵیش بێ هەندێک کێشەی کۆمەڵایەتی هەیە کە ڕووبەڕوومان دەبێتەوە زۆر زۆر تاڵە چارەسەرکردنی بەڵام بیچێژە باشترە ئەگەر نەیچێژی ڕۆژگار وا دەکا گەورە دەبێ دەبێتە هۆی تێکدانی شیرازەی خێزان. پاراستن و پەرەپێدانی پەیوەندی کۆمەڵایەتی. پەیوەندیە کۆمەڵایەتیەکانتان بپارێزن هەم لە خزمی پیاوەکانتان هەم لای خزمی خۆتان، هەوڵدەن پەیوەندیە کۆمەڵایەتیەکانتان بە شێوازێکی دروست بێ، هەوڵدەن بۆ خۆتان هاوڕێ بۆ منداڵەکانتان دروست کەن، بۆ خۆتان هاتوچۆی ئەو خانەوادانە بکەن کە لە فکری تو و لە بیر و بۆچونی تو نزیکە، ئەگەر نزیکترین خزمیشت بێ ئەگەر لە فکر و بیر و بۆچونی تو نزیک نەبوو هاتوچۆی مەکە، کە نەشتوانی نەیکەی هەر نەیکەی خزمی زۆر نزیکە. کەمی کەوە زیاتر هاتوچۆی ئەو بنەماڵانە بکە کە لە تو نزیکن ئەفکاریان لە تو نزیکە. خواردنی هەموو ژەمە سەرەکیەکانی ژەمە سەرەکیەکان بەیەکەوە گرینگترین شت بەیەکەوە نان خواردنە ئەگەر تاخیریش بێ نان خواردنەکە بەڵام بەیەکەوە دانیشن لەسەر یەک سفرە کۆ ببنەوە ئەگەر یەک نمونەی بەسیتتان بۆ باس کەم ئەمن دەوامم زۆرە یانی نایەمەوە هەر کەم کەم دێمەوە ماڵێ بەڵام چ پیاوەکەم چ بە خۆم خۆمان ڕاهێناوە قەت بە تەنێ نان ناخۆین لە جێی دەوامیشم ئەگە هەتا ئێوارەش بمێنمەوە نانی ناخۆم ئەگە زۆریش برسی ببم لە تەنها لە پێناو ئەوەی بۆ ئەوەی شیرازەی خێزانمان تێک نەچێ و پێکەوە لەسەر یەک سفرە کۆ ببینەوە چونکە زۆرترین قسە و زۆرترین گفتوگۆ لەسەر سفرەی دەکرێ و هەروەها منداڵەکانیشت وا لێ ڕادێن. بۆچی کۆمەڵگای ئەوروپی بەلاڕێدا چووە؟ کۆمەڵگای ئەوروپی منداڵی هەیە سێ ڕۆژ منداڵی خۆی نابینێ. مە خزمی خۆمان لە ئەوروپایە کچەکەی میوانیان چووە کچی هەبووە سێ ڕۆژ چوار ڕۆژ لەوێ بوونە کچەکەیان نەدیتووە نەهاتۆتە سەر سفرەی. بۆیە کۆمەڵگای ئەوروپی وای لێهاتووە. خۆزگە و ئاوات بە خێزانەکانی مە دەخوازن. دۆزینەوەی کاتێک بۆ بەسەربردنی کاتێکی خۆش لەگەڵ خێزان. زۆربەی مەشاکیلی ئێمە ئەوەیە کە کاتمان نییە بۆ ئەوەی بۆ شتی تەرفیهی تەرخانی کەین. کاتمان نییە لەگەڵ یەکتری بەیەکەوە بچینە دەرەوە و منداڵەکان ببەین و هەندێک تەرفیهیات هەیە بە منداڵەکانمانیان بکەین و هەروەها پیاوەکە و ئافرەتەکە. گرنگترین شت مدەڕیبەکی عەرەبی جارێک باسی کرد گوتی گرنگترین شت ئەوەیە ئەگەر بۆت بکرێ مانگێ یەک جار کە منداڵیشت زۆر بێ لەگەڵ پیاوەکەت بڕۆیە دەرێ بە تەنێ. منداڵەکان لە جێیەک ئەوە بکە لەگەڵ پیاوەکەت بە تەنێ یەک پیاسە بکە بۆ یەک سەعاتیش بێ ئەگەر مانگێ جارێک بۆت نەکرا دوو مانگ جارێک ئەگەر بۆت نەکرا سێ مانگ جارێک هەر بیکە ئەگەر نەیکەی ناکرێ. لەبەرئەوەی هەندێک گفتوگۆ هەیە بە تایبەت ئەتوو لەگەڵ پیاوەکەت دەیکەی پێت خۆش نیە پیا منداڵەکانت بزانن چونکە چارەسەری هەندێک کێشەو مەشاکیلە ئەگەر پێت بکرێ بژمێنیەوە شەوێ بڕۆیە جێیەکی بمێنیەوە بە هادئی لە یەکتری تێبگەن چونکە بەڕاستی دوای دروست بوونی منداڵ فەراغێک لە بەینی ژن و پیاو دروست دەبێ ئەو فەراغە بێ یەکتری نەبێ پڕ نابێتەوە پیاوەکە دەچێ لە دەرێ ئەگەر ترسی خوای خۆفی خوای لە دڵ نەبێ لە دەرێ پڕی دەکاتەوە ئەو فەراغە. بۆیە زۆر ئاگادار بن، ئافرەتان دەبێ لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان، پەیوەندی لەگەڵ هاوسەر و منداڵەکانیان زۆر زۆر وریا بن. هۆکارە سەرەکیەکانی کێشە خێزانیەکان، باسی چارەسەرەکانمان کرد، ئێستا هۆکارە سەرەکیەکان چیە؟ لەیەک تێنەگەیشتن، ئەوەترین هۆکار، ناخۆشترین هۆکار کە ئێمە ڕۆژانە ڕووبەڕوومان دەبێتەوە لەیەک تێنەگەیشتنی نێوان هاوسەرەکانە، هەندێک جار کێشەکە زۆر زۆر بەسیتە، ئەمە ئەوە چی کەیسەکم لەلا بوو کێشەی تەنها ئەوە بوو ئەوەکە کچە ئافرەتەکە پۆلی شەش بوو کە زەواجی کردبوو بەڵێنی پێدابوو کە پۆلی شەشی پێ تەواوکە دوایی لەسەر تەنها هێلکە لە ڕوونیکردنەک یعنی نانی بەیانی ئامادەکردن هێلکە لە ڕوونیکردنەک لەگەڵ یەک پێکەوە ناکۆک بوون ئێستا ئیشیان گەیشتۆتە مەحکەمە ئێستا لە جەلسەکانی کۆتاییدا کە من دوای وەزیفەی خۆم کە وەرم گرت ئەوم بەجێهێشت کەیسەکە لەسەر یەک شتی بەسیت کێشەکە هەر گەورە بوو هەر گەورە بوو دوو ساڵە وابزانم لەو ڕۆژانە جەلسەی کۆتایی کۆتایی پێ دێ بە تەڵاق کۆتایی دێ 11 مانگ تەنها 11 مانگ لەلای پیاوەکەی بووە. یانی شتە بەسیتەکان گەورەی مەکەن بەتایبەت ئافرەتان ئەمە بۆ خۆمان ئافرەتین یەکتری دەناسین شتی لە مێشکی خۆمان گەورە دەکەین حەتا بە بەسیتی وەریگری بە بەسیتی چارەسەر دەبێ چەند گەورەی کرد گەورەی کەی بە گەورەتر کێشەکە بۆت یەکلا ناکرێتەوە تا وای لێ دێ لە ئەنجامدا بە تەڵاق کۆتایی دێ. نەبوونی پلان بۆ داهاتووی خێزان، گرنگترین شت ئەوەیە پلانمان هەبێ ئەگەر پلانمان نەبێ خێزانمان بەرەو داڕمان دەڕوا گرنگترین شتیش لە پلان پلانی مادیە چونکە ئافرەتان سەرچاوەی سەرەکی دانانی پلانی مادین ئەگەر تۆی ئافرەت بەس بە گوێرەی ئەو داهاتەی کە دێتە دەستت کە پیاوەکەت پەیدای دەکا یاخود کە بۆ خۆت لە دەرێ بووی پەیدای پەیدای دەکەی بە گوێرەی ئەوە پلانێکی ساڵانە و مانگانەت بۆ خۆت دانەنا کە من بۆ نمونە لە ماوەی ئەوەندە ساڵە دەبێ ببمە خاوەنی خانوو ڕاستە زەحمەتە تەسحیەی دەوێ بەڵام هەندێک کەمالیات هەیە دەبێ لە ژیانی خۆت دەری بێنی هەندێک کەمالیات بۆ نمونە لەوانەیە ئەو چەند ساڵی پێویست نەکا زۆر بچمە سەفرێ، ئەو چەند ساڵی پێویست نەکا جلی زۆر بکڕم، ئەو چەند ساڵی پێویست نەکا دەعوەتی زۆر بکەم، ئەو چەند ساڵی پێویست نەکا هەچی حەز و ئارەزوومە جێبەجێی بکەم، شتی ماڵێ زۆر بکڕم. یانی پێم وایە پلانی مادی وا دەکا ڕەزیلی، ناڵێم لەگەڵ ڕەزیلی نیمە، بەس ڕەزیلی لێ یەک قاپ کڕینی بکەی، یانی پلانی مادی وا دەکا. وە هەروەها پلانی تەندروستی. بۆ نموونە لەگەڵ ڕێزم ئافرەت هەیە یانی بۆ خۆشم وابوومە کێشی زۆرە دەیەوێ کێشی دابەزێنێ ئەگەر پلانێکی بۆ دانەنێی بۆ نموونە لە ماوەی ئەوەندە بۆ ئەوەندە من کێشم دابەزێنم بۆی دوور بم لە زەخت لە سوکەری و هەروەها تەمەنم و دموچاوم و ڕەنگم بە گەنجێتی نەمێنێتەوە ئەوە ناتوانی یانی جێبەجێ بکەم بۆ خۆم لە فەترەک لە فەترەکان کێشم زۆر بوو چەند دەمگووەوە خۆم زەعیف دەکەم ئەو مانگەی چونکە پلانم نەبوو هەر نەمدەکرد. ئەو مانگەی ئاوا دەکەم نا هەر نەمدەکرد ئەو مانگە دەبێ دوای تا بەرنامەکم بۆ دانا کە بەرنامەم بۆ دانا توانیم بۆ بەرنامەکەی بەو ڕیتمەی بڕۆم وە هەروەها بۆ نمونە زەختە سوکەریە دەبێ پلانی بۆ دانێی کە من ئەو نەخۆشیە بنەبڕیش نەکەم لە خۆمی کەم کەمەوە وا بکەم نەخۆشی فەقەراتە یانی ئەو کاتی دەتوانی تەسحیەی بۆ بدەی زەحمەتە بەڵام دەبێ ئیشی بۆ بکەی ئارام نەگرتن. ناخۆشترین و هەروەها گەورەترین کێشەی نێوان خێزانەکان ئارام نەگرتنە هەم پیاو هەم ئافرەت زیاتر پیاوان یەعنی سەبر و ئارامیان کەمترە لە کاتی کێشەکان و بوونی کێشەکان بەڵام دەبێ ئافرەت لەو کاتەی بە ئارامتر بێ بۆ ئەوەی وا بکا پیاوەکەش بێتەوە سەرخۆ بۆ ئەوەی کێشەی کۆمەڵایەتی و خێزانی ڕوونەدا. ڕاگەیاندرن گرنگترین خاڵ ڕاگەیاندنە کە بەڕاستی ئێستا بۆتە سەرچاوەی هەرە سەرەکی کێشە خێزانیەکان، ئێستاش باسی دەکەین. بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی کۆشکی سپی، توکرا سیکۆ، دەڵێ چ؟ دەڵێ ئێمە چۆن دەجەنگین بەرامبەر تیرۆر، چۆن بەرامبەر تیرۆر دەجەنگێ، دەڵێ ئاواش دەبێ بجەنگین بەرامبەر فکر، ئەو فکر و بیر و بۆچوونە ئیسلامیەی یاخود ئەو خەڵکە توندڕەوەی کە هەیە، بزانم چۆن ئا بەرنامەکەیان چەند بەرنامەیەکی نەخۆش لە دڵ و بەرنامەیەکی پیسە بۆ مسوڵمانان و کۆمەڵگەی مسوڵمانان. دەڵێ بۆیە کورتکردنەوەی جلوبەرگ، کورتکردنەوەی جلوبەرگ. لە ڕاگەیاندنەکان باشترین ڕێگایە بۆ تێکدانی کۆمەڵگا ئیسلامیەکان. بزانە یانی ئەوان ئەمە لەوانەیە بە بەسیتی تێی بگەین کە ئەوان جلوبەرگەکانیان لە ڕاگەیاندنەکان کورت دەکەنەوە بەڵام تەئسیر لا واحی لە عەقڵی لا واحی گەنجەکانمان دەکا. ئێستا بۆ نمونە زۆربەی هەرە زۆری خێزانە ئیسلامیەکانمان دەبینین کە کچەکانیان لە دوایان دەڕوا جۆرە جلوبەرگێکی وایان لەبەرە بەڕاستی پێت عەیبە سەیری بکەی بە خۆشمانەوە یانی خۆ خۆمان خۆمان کێین هەر ئەو کۆمەڵگەین و بۆیە بەڕاستی بە ناڕاستەوخۆ تەئسیری زۆر زۆر گەورەی ئەو وڵاتە غەڕبیانە تەئسیری زۆر گەورەی لەسەر کۆمەڵگەی ئیسلامی هەبووە. دەرهاویشتەی خراپ بەکارهێنانی ڕاگەیاندن، دەرهاویشتەکان، دوورکەوتنەوە لە ئایینی پیرۆزی ئیسلام، چونکە بەڕاستی شەریعەتی ئیسلام نەگۆڕە، پێک دێ لە قوڕئان و سوننەت، ئەگەر ئەتۆ لەسەر ڕیتمی قوڕئان و سوننەت نەڕۆیشتی لەگەڵ پێشکەوتنی کۆمەڵگا من ناڵێم مەڕۆ بڕۆ بەڵام بە شێوازێکی تەندروست ئەوەی کە ئیسلام دەیڵێ ئەگەر لەگەڵ کۆمەڵگا و عورفی کۆمەڵگا ڕۆیشتی بە جۆرێک وات لێ دێ کە بە لا ئیرادی لە ئیسلام دوور دەکەویەوە. لەدەستدانی پەروەردەی منداڵەکانمان بە شێوەیەک کەناڵەکانی ڕاگەیاندن پەروەردەیان دەکەن. منداڵەکانی ئێمە ئێستا social media پەروەردەی دەکا. چونکە هەر منداڵێک هەر تاکێکی کوردی لە ماڵەوە ئەنتەرنێتی هەیە و مۆبایلی بەدەستەوەیە و ئەو هەموو تۆڕە کۆمەڵایەتیە کە هەیە بەکاری دەهێنێ، کەواتە پەروەردەی لەدەست من دەرچوو، social media منداڵەکەمی پەروەردە کرد. زۆربوونی کێشە خێزانییەکان، ئەوەش هەمووی ئەنجامی خراپ بەکارهێنانی ڕاگەیاندنە. باسی تەڵاق بکەین کە فەیسبووک چەند هۆکار بوو بۆ تەڵاق. ئەکادیمیای ئەمەریکی بۆ پارێزەرانی دەڵێت تەڵاق ڕێژەی 20% تەڵاق لە ئەمەریکا هۆکارەکەی بریتییە لە فەیسبووک. لە ئەمەریکا هۆکارەکەی بریتی بێ لە فەیسبووک دەبێ لە کوردستان هۆکارەکەی چەند بێ یانی لە سەدا چەند بێ. واتسئەپ. کە ئێمە هەموومان بەکارهێنەرانی واتسئەپین، هەموومان واتسئەپمان هەیە. سەندیکای پارێزەرانی ئیتاڵیا ڕێژەی 40% تەڵاق لە ئیتاڵیا هۆکارەکەی بریتییە لە واتسئەپ، کە ئێمە ناشیزانین درکی پێ ناکەین. ڕێژەی تەڵاق لە هەرێمی کوردستان بەپێی ڕاگەیاندنی مەحکەمەی تەمیز لە هەرێم، ڕێژەی جیابوونەوە لە هەرێم لە ماوەی ساڵی 2017 بۆ 2018 سێ هێندە زیادی کردووە. مەحکەمەی تەمیز ساڵانە ڕێژەی تەڵاق و جیابوونەوە و هەروەها ڕێژەی زەواج بڵاو دەکاتەوە، بۆ مەعلوماتیشتان مانگانە ئەمە کە کاری پارێزەرایەتیمان دەکرد دەچووین لەوێ کاروبار هەیە ڕێژەی تەڵاق و زەواجمان وەردەگرت لەگەڵ ئەو هەموو زەواجەی کە هەیە تەڵاق زیاتر بوو بەڕاستیەوە جێگای داخە. لە هەولێر لە ساڵی 2017 2985 حاڵەتی جیابوونەوە هەبووە لە 2017 بزانە لە 2018 چەند زیادی کردووە. جا ئەگەر تێبینیش بکەین لە هەولێر حاڵەتەکە دوو هەندەی شارەکانی کەیە پارێزگایەکانی کەیە ساڵی 2018 بووەتە 3598 حاڵەتی جیابوونەوە جا ئەو حاڵەتانە خۆ زۆر زیادی کردو زۆر زیاتر بەڵام حاڵەتی جیابوونەوە هەیە دوو ساڵ دەخایەنێ حاڵەتی جیابوونەوە هەیە شەش مانگ دەخایەنێ بۆیە بەپێی زەمەنەکە ئەوە دیاری کردووە. لە دهۆک ساڵی 2017 1384 حاڵەتی جیابوونەوە هەبووە. لە دهۆک بۆ کەمتر بووە؟ لەبەرئەوەی عورفی کۆمەڵایەتی کەمتر ڕێ دەدا بۆ ئەوەی جیابوونەوە ڕووبدا. ئەگەر بە ناخۆشیش بێ ژیانەکە بەڕێ دەکەن. بۆ یەعنی وا نەبێ کێشەیان نەبێ، کێشە زۆرە، بەڵام جیابوونەوە کەمتر بووە. ساڵی 2018 بووەتە 1509 حاڵەتی جیابوونەوە کە تۆمار کراوە لە مەحکەمەکان. لە سلێمانی لە ساڵی 2017 1360 حاڵەتی جیابوونەوە هەبووە. لە ساڵی 2018 بزانە ڕێژەکە زۆر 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 گۆڕانکاری بەسەردا هاتووە، 4085 حاڵەتی ئەوە جیابوونەوە تۆمار کراوە. بەڕاستی جێگای داخە و 2019 ش ئەوە ماوە کە حاڵەتەکان تۆمار بکرێن. لەسەر مەسەلەی کە باسی هۆکار و چارەسەرەکانمان کرد و هەروەها ڕاگەیاندن چۆن بەکاربێنین و هەروەها خێزانەکانمان چۆن دروستکەین، ڕۆڵی ئافرەت لە دروستکردنی خێزان، من پێم وایە ئافرەت ڕۆڵی زۆر زۆر گەورە و گرنگە و هەروەها شەریعەتی ئیسلامیش ڕۆڵێکی زۆر بەرچاوی بە ئافرەت داوە. بۆیە لە هیچ شتەک مەترسێن، لە هیچ شتەک سڵ مەکەنەوە، لە هیچ شتەک، هیچ شتەک نییە لە دنیایە کە ئەتوو بڵێی بە من ناکرێ. نە تەمەنت ڕێگرە، نە ژینگەت ڕێگرە، بەس تەنها تەسحیح دانی خۆتی.